حالەتەکانی خۆکوشتن لە کەرکووک و عێراق ڕوو لە هەڵکشانە. ئامەرەکانیش لەو بارەیەوە ئاماژەیەکی مەترسیدارن و نوێنەرانی تەندروستی و مافی مرۆڤ و پۆلیس و ڕێکخراوەکانی ناچار بابەستنی کۆبوونەوەیەک کرد لە پێناو ئامادەکردنی راپۆرتێک و بەرزکردنەوەی بۆ ئیداری پارێزگا و ئاگادارکردنەوەی لە لێکەوتە مەترسیدارەکانی پەنابردن بەر خۆکوشتن. با پێی ئامارێکی نووسنگەی کەرکووکی مافی مرۆڤی عێراقی تەنها لە شەش مانگی یەکەمی ئەم ساڵدا 53 حاڵەتی خۆکوشتن لە پارێزگای کەرکووک تۆمار کراوە. ئەمەش بەراورد بە ساڵی ڕابردوو دوو هێندە زیاترە و ئامارەکانیش لە بەرزبوونەوەدان. شەش مانگی یەکەمی 2019 نێزیکەی 52-53 حاڵەتی خۆکوشتن لە شاری کەرکووکە هەیە. ئەمجا ئێمە سەرەکەین حاڵاتی ئینتحار بەڕاستی بەرەو زیاترێت، یعنی ساڵانی پێشوو نێزیکەی بە ساڵەکە لە چلەکان بوو، ئێستا بەس لە شەش مانگی یەکەم لەسەرەوەی 50، یعنی ئەمە بەرەو زیاترە چێ. وەزعی ئەم شارە لە لایەنی ئابووریەوە بازار لاوازە، هەلی کارکەمە، سەرەکەی وەزعی دەرونی خەڵک هیلاکە، ماوەیەکی زۆرە وەزعی سیاسی، یعنی ئیستقراری تیانە. با پێی ئامارێکی فەرمانگەی تەندروستی کەرکووک، 150 پاڵنەرەکانی پەنابردنە بەر خۆکوشتن ناجێگری دۆخی دەروونیە. ئەوەش پێویستی با ڕێکاری بەپەلەی دەستنیشانکردن و چاودێریکردنە. 50% من حالات الانتحار 150 حالەتەکانی خۆکوشتن لەوە سەرچاوی گرتووە کەسەکە بەدەست ناجێگیری و تێکچوونی دەروونیەوە دەناڵێنێت، کەوا پێویست دەکات لە زووترین کاتدا دەستنیشان بکرێ و چارەسەر بکرێ. بوارە پزیشکیەکە ڕۆڵێکی باڵا دەبینێت لە دەستنیشانکردن و چارەسەرکردنی گۆشەگیری و بەشێکی زۆری ئەو هۆکارانەی دەبنە پاڵنەری خۆکوشتن. هەرچەندە بوارە پزیشکیەکە بەس نییە بۆ ئەم چارەسەرە، بەڵکو ئەرکی دەستگا ئاینی و پەروەردەیەکانیشە و دەتوانن هاوکار بن لە گەشەپێدانی تواناکانی گەنجان لە ڕووی بەهێزکردنی خاڵی متمانە بە خۆبوون و خۆگونجاندن لەگەڵ سەختیەکانی ژیان. بێکاری و ڕەوشی ناجێگیری سیاسی لە دیارترین هۆکارەکانی زیادبوونی حاڵەتەکانی خۆکوشتنن لە نێوان کەسانی 15-25 ساڵ لە کەرکووک. ئەمەش ئیداری شارەکەی خستۆتە بەردەم بەرپرسیارەتیەکی گەورەوە. ئەرکی ئێمەیەکەوە ئەم شتانە بگەینین، ئەو راپۆرتە بگەین بە جەنابی پارێزگار، ئەو لەسەر ئەو ئاگادار بێ لە کۆبوونەوەکانی پارێزگاکان لە بەخدا، لە کۆبوونەوەی ئیدارەکانی دایرەکانی کەرکووک. باسی ئەو چێشە و گرفتانە بکە کەوا توش دێ و ئەو داواکارێنی هەیە کەوا لەسەر ئاستی خەڵک داوا کرد. خەڵکیشی زۆر گەنج بێکار، ئێمە کاتی خۆی جەنابتان نەزانن لە کاتی ئەو بودجەیە هات لە 2011 زیاتر لە 10,000 خەڵک بودجەی پترۆدۆلاری بەرکەوت، هەر کەس لە شوێنەکەی خۆی تەعیم بوو. ئەوە زۆر شتێکی گرنگ بوو، خەڵکی زۆری گەیانە ئیشوکار. لە ماوەی ڕابردوودا بەهۆی شەڕی داعش و ئاڵۆزی سیاسی و خراپی باری ئابووری پارێزگاکە، نزیکەی 10,000 کەس کە لەسەر بودجەی پترۆدۆلار بوون لە کارەکانیان دوور خرانەوە. لە چارەگی یەکەمی ئەم ساڵیشدا کۆمیسیۆنی مافی مرۆڤی عێراقی هۆشداریدا لە بەرزبوونەوەی ئامارەکانی خۆکوشتن لە عێراق. سۆران عەبدولکەریم، کەیەنێن، کەرکووک.